ئەستێرە، هۆنراوەی شاعیر حوسێن شەبەق بۆ هاوڕێی گیانبەختکردوو سەعیدی موعینی ناسراو بە خانە. سارد و بێ تینە هەتاو دەشکزرە چڕە مژە تا لەپی چاو ڕێ بزرە باڕنە بەفر و کەرەسی سەیە و تۆف هەناوی ڕێبواری پڕ کردووە لە خۆف. دەست لە گۆ کەوتووە پێ لە سەفەر هەموو کەس نیازی حەشار و حەزەر مەیلی چوون وا توون بەستوویەتی لە دڵان کوێر بۆتەوە ڕێبازی سووری گوڵان تا قەڕەچەیەک هیچ بە دیارەوە نییە ڕێبواری ناشی لە تەڵەی ڕێ دەکەوێ. لەشکری زستان کردویە زەفەر کەس دڵی غیرەتی نایەتە بەر. لەسەر ئیشکەڵە دارێکی سەرەڕێ. قەلێکی ڕەش و نگریس دێ دەقڕێ. ئارام بە مرۆڤ دانیشە سەبوور، مەکەوە سەر خەیاڵی سەفەری دوور. گەر بێی و بچی بە گژی سەرمایە، دەڕۆی و هەواڵت بۆ کەس نایە. ڕێی بێ گەڕانەوەیە ئەم سەفەرە، ئەوەی چووە بێ سەر و شوێن و خەبەرە. سەخت و تووش و هەرا و بێ بنە ڕێ، لوورەی گەلە گورگە وا بۆت دەگەڕێ. تەڵەجاڕە کپی ئەم نیوە شەوە، سامی مردن بێنە بیر، ڕێ مەکەوە. قەلی ڕەش دوور فڕی و لە تەما ون بوو. لیخاوی ڕەشی خستە بەر چاو و چوو. دڵی بێ ئارامی بە کڵپە و جۆش، لوورەی سڕی بای بردبۆوە لە هۆش. تێپەڕیبوو بیری لە شەو و ڕێی، دەگەڕا لە ڕۆژی گەشی ئاسۆی. وەک کەوانی کێشراو ئامادەی تیر، ئاخر وشەی سمکۆی هێنایەوە بیر. باوەڕم بە هێزی خەڵکە کە بەحرێکی بەربەرینە. باوەڕم بە هیوای خەڵکە کە هیوایەکی زۆر شیرینە. ملەی کوێستانە و زۆرانی کڕێوە. دەنگی قەلی ڕەش دەلەریەوە. لە چیایان شەڕی تۆفان و تەمە. بە ژینی قارەمانانە گەمە؟ لاوە بڕوانە لاویت ڕێ مەکەوە. لەگەڵ هێزی زاڵی شەو تێ مەکەوە. شەو دەریای بەرین و ئەبەدینە. کەس بۆی نەشکاوە خەوە بەردینە. دەست مەشۆ لە خەوی شیرینی سەحەر. دەست مەبە بۆ سووڕی دەستاڕی خەتەر. خەڵک نوستوون و بە تاقی تەنیای. مەڕۆ، مەچۆ ناو غاری زاری حەزیای. تەمتۆمانی هەرەسە قورس و گران. ونە تێیدا ڕچە و ڕێبواری بە سەدان. قڕەی قەلی ڕەش دەڕوا تێکەڵی با، بە ناو بەستەڵەکیشەوە لوول دەخوا. مەلەوانی وردی پیری بیر و پەند، تۆڤ دەبینێ لە ژێر ژێری دەریای مەند. هێندە بێدەنگ نییە دەریا لە دەروون، وا هەیە هەستێ، هیوا هەیە بە بزوون. تا لەگەڵ گابەردی بنار سەر بسوێ، ئاو هەر دەبێ ڕاپسکێ، بشڵپێ. تا پتر کۆوە بێ چین چینی هەور، برووسکێک لە ئاسمان دەبێ بە تەور. تا بشکێ ڕچەڕێی شۆڕش و هەستان، پێش ڕەوێک دەبێ پێش کەوێ ڕێزان. ئەوەتا چەند ورەی زاڵی ڕاساو لە شەو، سەردەمێکە تاراوە لە چاویان خەو. تا خەوە بەردینە لە چاوان بڕەوێ، پێویستە یەکێکیان پێشی ڕێگا بکەوێ. بۆ دانانی سەرەتای دەرس و وانە، بڕیار دێتە سەر ناوی کاک خانە. عەزمی گیانی پۆڵابەستی کێوانە. گیانی قەڵای بەناوبانگی زیندانە. شەوەزەنگ و بەستەڵەک و شێر و تیر. دوورە خانی ئەم گیانە بکا داگیر. نەرم و هێدی دێ لە کۆڵی دەنەوێ. لە بزەی گەرمی گەشی دەردەکەوێ. شەڕی کوێستان و کڕێوەیە و شەوبا. پێ لەسەر تیغ و چەقۆ ڕێگە دەبا. دەبنە سەهۆڵ هەڵم و هاڵاوی دەمی. تەتەر و بردنی پەیغامی خەمی. کۆڵەباری تۆوی شۆڕش و ڕێی. کێڵگەیەکی پڕ پیتی باوەڕی نوێی. خۆرەتاوی لە ناو گلێنەی خست و هەناوی گەرمی هەژارانی توێشوو. ئیمانی بە هەنگاوی توند و پتەو دای لە داوەڵی بە ورە بەفرینەی شەو. دڵی شەوی تلیسماوی دڕی. سەری قەلی ڕەشی داماوی بڕی. زمانی بورکانی قینی چەوساوە بە شێعری قانع گفتی دەکراوە. بە هێز و کۆششی کاریگەرانم قەڵای پۆڵا دەبێتە گردی بانان. تەواوی ڕێگە وەستێ بەرز و نزمی ئەوەی کۆنەپەرست بێ دێتە ئامان. تا باوەشێنی سکڵی بن خۆڵ کرێ، ئەو ودمە لە ناو خەڵکا بێ و بگەڕێ، تەتەر بوو بە ئەستێرە، بە هەواڵ، هەوری ڕەش ڕەوینەوە گەواڵ گەواڵ. شکاوە خەو لە چاوی خەڵکا، مەیلی هەستان لە دڵاندا دەگەڕا. بە دڵی شەودا ڕۆی پۆڵای تواوە. تین و تروسکەی خانە دەنگی داوە. ئەوە خەوی دارستانی پەڕاند و چوو. ئەوە ڕچەی زستانی شکاند و چوو. بوو بە ئەستێرەیەکی سوور و فڕی. دڵی تاریکی شەوی تووشی دڕی.